بێ زەمیریتان دەکەم. لە کوردیدا باسی بێ ئەدەبیتان دەکەم. لە ئینگلیزیدا باسی workshop و debate و پانێڵتان دەکەم. لە ئایندا باسی بێدینیتان دەکەم. لە مێژوودا باسی حوکمی بنەماڵەییتان دەکەم. لە جوگرافیا باسی بەشکردنی نیشتیمانتان دەکەم. لە ئابووریدا باسی دزینی داهات و دەرامەتی سەرزەوی و ژێرزەویتان دەکەم. لە بیرکاریدا باسی ژمارە حسابیەکانتان دەکەم. لە زانستدا باسی بڕوانامە ساختەکانتان دەکەم. لە هونەردا باسی گەعدەکانتان دەکەم. لە وەرزشدا باسی قەڵەویتان بەسەر قوتی خەڵکەوە دەکەم. لە کۆمپیوتەردا باسی بێئەقڵی و بێبەرنامەییتان دەکەم. لە مافی مرۆڤدا باسی ڕفاندن و زیندانیکردنتان دەکەم. لە وێنەدا باسی کۆشک و تەلار و ڤێلاکانتان دەکەم. لە ئەحیادا باسی مشەخۆریتان دەکەم. لە کیمیادا باسی هاوکێشە پڕکێشەکانتان دەکەم. لە فیزیادا باسی هێزی کێشکردنی بێگانەتان دەکەم. لە سرووددا ئاڵای سپی هەڵدەکەم بۆ نیشتیمانە فرۆشراوەکەم.